امرو یکم پیشانگی سالانی کتب لا رانیا کرتوا زیاتر لە 4000 ناو نشانی کتب اخرین رو بزانین ام پیشانگی چونا زانیاری زیاتر لا آراس امین ورگرم بانید باش آراس پیمان بله پیشانگی که چند روش بردوام به چیو چی تیه زانیاری تاوم ام پیبده هر جا بیانید باش پیشانگا که بگمان یکمین پیشانگای سالانه کتیبه لرانه دکریتو ام اصلا ایچیک لحولکانی پیشانگا که این دیاره اصلا حولکت شولا بو پی که هشتا افتتاحی پیشانگا که نکره و بریار و کاتشمیر دیسر لبیانی امرو پیشانگا که بکریتو نام نشانه چی زوری تدا دندره و جماره چی زور دزگای چا پیشتی دا پشتر زنیاری زیادر من لکه لەگەڵ ماکۆک محەممەد سەرپەرشتیاری پێشانگەکە قسە دەکەم وەردەگرم کاک ماکۆک بەیانیت باش چەند ڕۆژ پێشانگەکە دەخایەنێت چەند ناونیشانی تێدا زیاتر ئەو ناونیشانانەی تێیدان چ ناونیشانێک کە دەوترێت داشکاندنتان کرد و داشکانەکەش چەندە و چەند کاریگەری دێ بۆ ئەوەی کە خوێنەران بێنە پێشانگەکە بەڵێ پێشانگای ساڵانەی کتێب لە شاری ڕانیە ماوەی هەشت ڕۆژ دەخایەنێ لەمڕۆ تا هەشت ڕۆژی تر بەردەوام دەبێت پێشنگاکە زیاتر لە 4000 ناونیشانی زۆراوجۆری کتێبی تێدایە و زیاتر لە 15 بۆ 20 دەستگای چاپی چاپ و بڵاوکردنەوە تێیدا بەشدارن کارەخ ڕۆژانە پێشنگاکە کەی دەکرێتەوە و تاکی بەردەوام دەبێت پێشنگاکە ڕۆژانە لە کاتژمێر 9 بەیانیەوە کرێتەوە هەتا 5 ئێوارە بەردەوام دەبێت بۆ ماوەی هەشت ڕۆژی تر ئەو سەرچاوەی کە تیاییدان زیاتر لە هەموو بوارەکان زیاتر چ سەرچاوەیەکی تێدایە چ سەرچاوەیەکی کتێبە بەڵێ ئێمە بۆ پێی پێشنگاکە گشتیە و سەرچاوەی گشتیمان هێناوە سەر جەمبوارەکانی ئەدەب کۆمەڵایەتی فەلسەفە هونەر زانست پزیشکی سەر جەمبوارەکان کە لە کۆمەڵگادا پێویستن کاک ماکۆک ئەو داشکانەی کردووتانە بە گشتی بۆ هەموو کتێبەکانە یانیش بە پێی سەرچاوەکان دەگۆڕێ و داشکانەکە چەندە و چەند کاریگەری دەبێت لەوەی کە خوێنەری زیاتر بێت لێرە لە پێشانگاکە کتێب بکڕێت بەڵێ بێگومان بەلەبەر چاوکردنی باری دارایی خەڵک بەتایبەت چینی خوێنەران کە خوێنکار و مامۆستان داشکاندن بەردەوام بۆ کتێبەکان هەیە و ئێمەش بەو ژێرەی کە توانامان هەیە داشکانمان بۆ کتێبەکان کردووە بەڵام بە ژێرەی دەستگا و کتێبەکان دەگۆڕێ ئێمە داشکاندنەکان ئەلان ناکەین بڵین سەدا ئەوەنە داشکان نەکەین بەڵام بە ڕژێکی گشتی داشکانی زۆر باش دەکەین بۆ کتێبەکان نەخێر دیاریمان نەکردو چونکە کۆمەڵی دەستگا داشکانی زیاتر دەکرێ بووی کۆمەڵی دەستگا کەمتر ئیتر بەو شێوەیە ناتوانین ڕێژەیەکی سابت دیاریکەین کۆمەڵی کتێب هەیە داشکانی کەمتر هەیە زیاتر کاک ماکۆک ساڵانە پێشانگەی هاوشێوە زۆر دەکرێتەوە لەو بابەتانە ئەو پێشانگەیانە کاریگەریان هەبوو لەوەی کە خوێنەری زیاتر یاخود کڕیاری کتێب زیاتر ڕابشێشن بۆ پێشانگاکان جیاواز لەوەی کە لە بازاڕ کتێب دەفرۆشێ و دەست دەخرێت بەڵێ بێگومان کاریگەرێکی زۆری هەبوو بە تایبەت کە ئێمە ئەم پێشنگە ناکەینەوە داوا دەکەین لە هەموو مدیری مەکتەبەکان خوێنکارەکانیان بێنن چی گەورە بن چ بچووک بن ئەوانەی بچووکن با تەنها سەیرکەن بۆ ساڵانی ئایندە ئەبێ بە کلتوورێک لەلایەن کە سەردانی کتێبخانەکەن کە بچنە پێشنگای کتێب ئەمە کاریگەرێکی زۆری هەبووە لەم ساڵانەی دوایەکردنەوەی ئەم هەموو پێشنگایانە لە شارەکان بە تایبەت ئەم پرۆژەیە کە ئێمە دەستمان داوەتێ بۆ هۆکارێک بۆ بەرەو بە کلتورکردنی خوێندنەوە کتێب سپاس بۆ جەنابت دەستەکانت خۆش بێت هەژە پێشانگای ساڵانەی کتێب لە ڕانیە لەژێر چاودێری قایمقامێتی قەزای ڕانیە و بە هاوکاری بەڕێبەرایەتی گشتی کتێبخانە گشتیەکانی هەرێمی کوردستان کراوەتەوە بڕیار وایە کاتژمێردە لێرە پێشانگاکە بکرێتەوە بۆ ماوەی هەشت ڕۆژ پێشانگاکە بەردەوام دەبێت بەیانیان لە کاتژمێر 9 تا کاتژمێر 5 ئێوارە ئەو کەسانێک کە دەیانەوێت بێنە پێشانگاکە و کتێب بکڕن داشکاندن لەسەر هەموو ئەو کتێبانی کە دەستگاکانی چاپ لێرە نمایشیان کردو 4000 ناونیشانە داشکاندنیان لەسەر کردووە بەڵێ بەڵێ ئاراس ئەمین سوپاس بۆ تەواوی زانیاریەکانت بە هیوای بەردەوامی ئەم چالاکیانە لە ڕانیە